دکتۆر فەرهاد پیرباڵ و دکتۆر عەلی کوردستانی بەیەکەوە لە پایتەخت میدیا دەردەکەون. قوربانی ئاڵای کوردستان. چی کەینە لە هەمەی بنەقس بەس قسەیە. دەفەرموو. دە لاعبی گۆڵف. دکتۆر عەلی. تۆ دەرناچی لە پڕمە سەحب کەوە بکشێوە بەسە. ئەگەر لە ڕێگەی کفریشەوە بێ دەبێ خودا بهێنمەوە ئەو هەرێمەی. ئەم گوتم چارەسەری دکتۆر فەرهاد پیرباڵکەم دەرونیە بەس بەخۆم شێتم لە دەستیان. فەرهاد پیرباڵ چیە لە فەرەنسا؟ تڕحێو. دکتۆر فەرهاد بە حەیاتی دەرناچی. پارەی نیە خۆی ڕوت دەکاتەوە سەر زانای. عومەری کوڕی خەتاب مهمترە یان مەلا عەلی؟ حیزبە ئیسلامیەکان خودا ناناسن؟ ئەو سیلاحەی هەیتیان بە ناوی خودا لێیان دەسێنمەوە. پێت وایە تۆ دەبیە عومەرێک بۆ سیاسەت لە هەرێمی کوردستان؟ میز سێ نەوع مادەی تێدایە. مەسەلەن ئەوەی بەکار ناینی لۆ هەندێ، ئەوەی. کەس لەگەڵ نیە تۆ زانای دانای پرۆفیسۆری کوردستانی. کوردستان پێویستی بە فەرهاد پیرباڵە یا فەرەنسا؟ کە دەڵێم کوردم دەرێ کورد چیە؟ دەبێ بڵێم عێراقیمە و مردن لۆ من خۆشترە. خەم دەخۆم هەر ئاڵای کوردستان بکە. باشە باش. ئەوە ئاڵایە نەبێ بە شەرەفم ناتانین دینیش حوکم لە وڵات بکەین و ئەخلاقیش بهێنینەوە. کورە دەنگت نادەنێ کاکە خۆت ماندی مەکە. دیسە هاتەوە. کورە خەق ڕاست بوومە برام نەگەرتوو. ئیسلامیان کردیتە قەشمەرجاری برام. درۆی ناکەی بری وەڵایی نوێژم کردیە. داوا لە ئەڵا دەکەم بی بە سەرۆکی عێراق نە سەرۆکی کوردستان. هاوارم کردیە خودایە یارمەتیم بدە نوێژی بکەم. بزانە چۆن دەیناس پێغەمبەر صلی اللە علیە وسلم دەفەرموون. کورە بە خۆمم گوتیە. چەندین بابەتی پەیوەست بە ئێستا و داهاتووی هەردوو کەسایەتی و هەرێمی کوردستان قسەی لەسەر دەکرێت. بەم زوانە لە پایتەخت میدیا چاوەڕوان بن.